ئەفەرمی یەک جار ئیمامی شافعی بەم چاوم نەزەرێکی حرامم کرد. گوناهێکم کرد. ئەفەرمێ بەهۆی ئەوەوە هەستم کرد حیفزم نەماوە، یعنی لەبەرکردنم نەماوە، توانای لەبەرکردنم لاواز بووە. ئەفەرمێ چوومە لای مامۆستاکەم کە ناوی وەکیع بوو. ئەفەرمێ شەکەوت و ئیلا وەکیعین سوء حیفزی، چوومە لای وەکیعی مامۆستام، گوتم قوربان سوء حیفزی بەخوا، حیفزم خراب بووە، لەبەرکردنم خراب بووە، شت لەبەرەکەم دەبیر مەچێتەوە. ئەفەرمێ مامۆستاکەم لێی نەپرسیم ڕۆڵە چیت کردووە. یەکسەر پێیوتم فەئەرشەدنی ئیلا تەرکی المەعاسی، ڕێنمونی کردم، کوتی کوڕەکەم گوناه مەکە، ئاگاد لە خۆت بێ، هەڵە نەکەیت. فەئەخبەرنی بئەنە العیلمە نوورن، پێیوتم ئا ئەم زانستە، ئەم عیلمە کە تۆ ئەی خوێنی فێری ئەبی فێری بوویت، ئەم عیلمە نوورە، نوری خوای ڕۆشناییە. ونور الله لا يهدى لعاصي، لا يهدى يعني لا يعطى، نوري خواش نادري بإنساني قنه بار. بويا إمامي غزالي أوان دلقل زانستا داكو كي أكال لقل ياك إيما زانستا كمان بردوان بشيلين بكرداري جوان هاو تريب لقل زانستا كمانا كردار من هبه، بو أوي زانستا كمان بركتي هبه لزانستك ايه مسود من ببين.